بینەرانی بەڕێز هەروەک ئاگادارن لە درێژەی ئەو زەنجیرە چالاکیانەی کە لە وڵاتی ئەوروپایی بەڕێوە دەچێ. هاوکات ئەمڕۆش لە بریتانیا بەمبەستی سەربەخۆیی باشووری کوردستان و هەروەها بۆ پاراستنی هێمە نەتەوەیەکانی نەتەوەی کورد واتە ئاڵا خاک و نیشتمان، ئەمڕۆ بە بەشداری سەرجەم هەموو کوردانی بەشەکانی کوردستان لە بەردەم دەفتەری پارلەمانی بریتانیا خۆپیشاندانێک بەڕێوەت و خۆپیشاندەران بە دروشمی یەکگرێزی و یەکێتی بۆ نەتەوەی کورد و هەروەها بۆ دروشمی سەربەخۆیی باشووری کوردستان پەیامی خۆیان ڕادەگەیەنن. هەر لەم پەیوەندیەدا سەرنجتان بۆ بیستنی و بینینی ئەم وتووێژە ڕادەکێشم.